You're getting to be a big boy. I'm just a kid who's four. Each day I grow some more. I like exploring. I'm Caillou. So many things to do. Each day is something new. I'll share them with you. I'm Caillou. My world is turning, changing each day. With mommy and daddy, I'm finding my way. Growing up is not so tough, except when I've had enough. There's lots of fun stuff. I'm Caillou, Caillou, Caillou. I'm Caillou. That's me. یەکەم ئاهەنگی ژنهێنانی کایۆ. ئەمڕۆ ڕۆژێکی زۆر گرنگ بوو. جۆناسی هاوڕێی باوکی ژنی ئەهێنا و کایۆ و ڕۆزیش ئەبوونە بەشێک لە ئاهەنگی ژنهێنانەکە. زۆر باشە، زۆر قۆزی کوڕم. ئەم ئاهەنگە وەکو ئاهەنگەکەی تۆ و دایکمە بێ باوکە؟ زۆر لەیەکەچن، بەڵام ئێمە ئاهەنگەکەمان لە باخە نەگێڕا، تۆ و ڕۆزیش هێشتا لەدایک نەبووبوون تاکو بێن یارمەتیمان بەن. وو زۆر چاکە کە ئێوەش ئامادەن، با فێرتان کەم تۆ و ڕۆزی چی ئەکەن لە ئاهەنگەکەیا. کایۆ ئیشێکی زۆر گرنگی هەبوو بیکات، ئەبوو ئەڵقەکان بە ڕاڕەوکە ببا بۆ بووک و زاوا. قەینا با هەر بە یەک ئەڵقە تاقیکەینەوە گیانەکەم ئەڵقەکە ئەخەیتە سەر ئەم سەرینە و بە ڕێڕەوەکە ئەیهێنی باش تۆش بە قوربان وا دەینێ ئەمە پڕە لە پەڕەی گوڵ بە ڕاڕەوەکە ئەڕۆیت و پەڕەی گوڵەکان فڕێیتە بەردەمە زۆر چاکە کایۆ کاتێ بابە داوای ئەڵقەکانت لێکا ئەیەیتێ باشە؟ بەوەیە بزانن کە کۆتایی هاتووە کاتێ کە بوک و زاوا یەکتری ماچەکەن بەم شێوەیە. زۆر چاکە وابزام هەموومان ئامادەین. با بڕۆین ڕۆژێکی دوورودرێژمان لەبەردەمایە داواکارم لێتان پاک و تەمیز بن. زۆر حەزەکەم لەکی ئەسپەکەی جۆناس ببینم هیوادارم لە جاری پێشووی منی بیر نەچووبێتەوە. کایۆ بڕیاریە هەنێک گێزەر بۆ لەکی بهێنێت. زۆری پێ نەچوو گەشتنە باخەکەی جۆناس. بابە گەورە و دایە گەورەش لەوێ بوون. هیچ نییە دایکە هێشتا پاک و تەمیزم. بەخێر بێن حەزەکەم کریستنتان پێ بناسێنم کە ئەبێ بە بووک. ئێوە ئامادەن بۆ ئاهەنگەکە؟ ئەتوانم بچم سەیری لەکی بکەم؟ نا کوڕم جارێ کاتی ئەوە نییە. ئەبێ پێشتر شتێکی تر بکەین. هێی! کایۆ، ئەگەر بتەوێ یەکێ لەسەر ڕێگەکەو لابچێ ئەبێ پێی بڵێی تکایە. تکایە. فەرموو هاوڕێی بچکۆلە. یەک جاری تریش تاقییان کردەوە. دایە گەورە خۆی کرد بە کریستین، چونکە کریستین سەرقاڵی خۆ ئامادەکردن بوو. ئێستا نا گیانەکەم، جارێ هەر بە گاڵتە پەڕەی گوڵەکان بڵاو کەرەوە. کریستین، تۆ قبوڵتە شوو بە جۆناس بکەیت و ببێ بە مێردی یاسایی و. ئەی چۆن؟ بەم ئەڵقەیە مارەوەکەم. زۆر چاکە، تۆ ئەڵقەهێنەرێکی زۆر چاکی کایۆ. تۆش کچێکی گوڵهێنەری زۆر جوانی ڕۆزی. ئێستا ئەتوانم بچم بۆ لای لەکی؟ بە دڵنیاییەوە، ڕاستیەکەی پێویستم بە یارمەتیەکی بچکۆلەی تۆیە. کایۆ هەستی کرد تەواو گەورە بووە. جۆناس پێویستی بە یارمەتی ئەم بوو بۆ ئەوەی لەکی بهێنێت. ڕێک بێ بۆ دواوە؟ بەڵێ، وەرە دواوە، وەرە دواوە لەکی. کایۆ وای زانی کە عەرەبانەکە لەو عەرەبانانە ئەچێ کە کاوبۆیەکان لە سەردەمی کۆنا سواری بوون. هیها! بڕۆ لەکی بڕۆ! کاتی ئاو خواردنەوەیە. تەواو لەکی، دەی با بڕۆین. تکایە کە گەیشتینە شارەکە چەندین گۆزەرە بۆ ئەهێنم باشە؟ هیها! بڕۆ لەکی بڕۆ! بەڵێ بە دڵنیایەوە، بیخەرە سەر لەپی دەست و ڕایگرە، ئاوە بەم شێوەیە. ئاگادار بە، خۆ ناتەوێ پیس بیتەوە. ئاخۆ چەند پیس کردووە بێ دوایی پاکەکەمەوە کایۆ. من ویستم پیس نەبمەوە بەڵام پوشەکەم پێوە نووساوە دایکە. کایۆ خەریک بوو کریستین نەناسێتەوە. بە دڵنیایەوە کریستین لە جلی بوکێنیا زۆر جیاواز بوو. نەیڕێژیت ڕۆزی. تکایە یەکێکیان دۆزیەوە تکایە ئەوە تاوەشم دۆزیەوە هەمیان دۆزیەوە بیانخەرە گیرفانتەوە بۆ ئەوەی کە نەکەون جارێکی تر. ئەی تۆ جۆناس، ئامادەیت کریستن بکەی بە هاوسەری یاسایی خۆت؟ بەڵێ ئامادەم. کایۆ ئەڵقەکەی تری لە گیرفانا بۆ نەدۆزرایەوە. بەم ئەڵقەیە شوو بە تۆ ئەکەم. بەم ئەڵقەیە تۆ مارە ئەکەم. ئێستاش ئێوە بوون بە ژن و مێرد، ئەتوانی بووکەکە ماچ بکەیت. ئافەرم کایۆ، زۆر جوان بووی ڕۆزی. چۆن خۆم و ئەڵقەکانم خست و ئەژنۆکانیشم پیس کردنەوە. بەڵام دوایی ئەڵقەکانت دۆزیە و زۆریش ڕێک و پێک بوون کایۆ گیان. بەڵێ ڕاستە، ڕەنگە هەنێ کەم و کووڕی ڕوویابێ، بەڵام وابزانم شتەکە زۆر باش بەڕێوە چوو. کایڵ زۆری پێخۆش بوو کە شتەکان بە خۆشی کۆتاییان هات زۆر زۆریشی پێخۆش بوو کە ئەڵلقەکانی ون نەکردبوو. کایۆ ئەچێ بۆ شت کڕین. ئەمڕۆ کایۆ شتی بێمانایە کرد. هەوڵیە خوشکە بچووکەکەی بخاتە پێکەنین. کایۆ لەمەیە زۆر سەرکەوتوو بوو. سێرکە ڕۆزی! کایۆ شتی بێماناکە. ئەمڕۆ وەک لیبوک ڕۆڵە گێڕی کایۆ. چۆنی سامی بیگرە. کایە زۆر پێکەنی ناویە. ڕازی وێنەیەکە بۆ کێشم وێنەی لیبوکێک. بیرۆکەیەکی زۆر زۆر چاکە. یەکەم جار بۆی سوورم ئەوێت بۆ ئەوەی لوتەکەی سوور دروست بکەم. لوتە سوورەکەی. بەڵام کایە و بۆیە سوورەکەی بۆ نادۆزرایەوە. ئەبێ چی لێ هاتبێت؟ سوورەکەم بۆ نادۆزرێتەوە. با سەیری بکەم. کایۆ، سوور! سوپاس ڕۆزی. سەیرکە دایکە، ئەها چەند بچووکە. وایە لەواچێ زۆرە بەکارهێنابێ بۆیە بچووک بۆتەوە هەموو بۆیەکانت بچووک بوونەتەوە وابزانم پێویستت بە بۆیەی تازەیە با بچین بۆ کۆگاکەی تازە کڕین. بەڵێ ئەتوانی یەک دنیا ڕەنگی نوێ بکڕین زۆر زۆر سووریش بەڵێ ڕۆزی بە تایبەتی سوور. بەنیازین شتی تریش بکڕین لە کۆگاکە؟ بەڵێ کایۆ، چەند شتێکمان ئەوێ. دەسە سڕمان ئەوێ، گڵۆپمان ئەوێ، گۆرەوی تازەش بۆ ڕۆزی. لەگەڵ بۆیەش. وە بۆیەش. ئەتوانین بیرم بخەیتەوە چی و چیمان ئەوێ بیکڕین. لە بیرمە دەسە سڕ، ئەم. گڵۆپ، گۆرەوی بۆ ڕۆزی، بۆیە. دەسە سڕ، گڵۆپ، گۆرەوی بۆ ڕۆزی و بۆیەش. کایۆ زۆر بە باشی بیری لە شتەکان نەکردەوە بۆ ئەوەی هیچی بیر نەچێت. هەنێ جار ئەگەر شتەکان بکەی بە گۆرانی باشتر لە بیرێ ئەمێنێ کایۆ. گۆرانی؟ دەسە سڕ و گڵۆپ گۆرەوی بۆ ڕۆزی و بۆیە. زۆر تەواوە. دەسە سڕ و گڵۆپ بێمانایە. گۆرەوی بۆ ڕۆزی و بۆیە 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 بۆیە. سەرکەوە دەی کایۆ شتەکانە لە بیر ماوە؟ کایۆ زۆر بیری کردەوە و ئینجا گۆرانیەکەی بیرکەوتەوە کە خۆی دروستی کردبوو. دەسە سڕ و گڵۆپ گۆرەوی بۆ ڕۆزی و بۆیە. زۆر چاکە کایۆ. یەکەم شت دەسە سڕە. ئەوەتا. ئۆ! سەیرکە دایکە، ئەوەش گڵۆپە. گۆرەوی بۆ ڕۆزی. ئۆ، گوڵی جوان! زۆر چاکە وابزام هەموو شتەکانمان کڕی ئێمە. نەخێر هێشتا ماومانە بۆیەمان نەکڕیوە. ئۆ ڕاستەکی کایۆ باش بوو لێرە بیری خستمەوە ئافەرم. بۆیە هێی تەواو. کایۆ پێی ناخۆش بوو هەموو ئەو شتانەی ئەیانویست کڕیان. حەزی کرد بۆ شتی زیاتر بگەڕێ. سەیرکە دایکە ئەوە سارایە. چۆنی سارا؟ چۆنی کایۆ؟ تۆش بۆیە ئەکڕی؟ من کڕیومە. ئەم هەفتەیە قوتابخانە دەست پێکا پێویستم بەم هەموو شتەیە کایۆ. واو ئەتوانم یارمەتی بەم شتەکانە بۆ بدۆزمەوە؟ من زۆر باشم لە شت کڕینە. بەدڵنیاییەوە. ئەتوانم یارمەتی سارا بەم دایکە؟ بەڵێ. قەڵەمێکی سوور؟ دۆزیمەوە. لاستیکێکی خەتکوژانەوە. ئەوەتا. ڕاستەیەک؟ ئەوە دانەیەکە. پێنج دەفتەر. یەک، دوو، سێ، چوار، پێنج. هێنامن. ئەوەنەی پێ نەچوو هەموو شتەکانی ساراشیان دۆزیەوە. هەمووی تەواو. سوپاست دەکەم کایۆ. زۆر بە خێرای هەموو شتەکانتان دۆزیەوە ئافەرین ئێسە کاتی ڕۆشتنەوەیە ئەمڕۆ زۆر ئازا بوون هەردووکتان ڕۆزی گۆرەویە تازەکانە خستۆتە کوێوە شاردمەوە. ئەوەتا. کە منیش وەکو سارا چوومە قوتابخانە پێویستم بە دەفتەر و قەڵەم و لاستیک و خەت کوژانەوە ئەبێ یەک دنیاش تریشم ئەوێت. زۆر ڕاستە کایۆ هەر کاتێ تەمەنی قوتابخانە واو هەرچیە کە پێویست بوو ئەچین بۆ کۆگاکە ئەیکڕین. ڕۆزی ئێستا ڕۆزی بۆ بە لیبوک دایکە.